ڕۆژگارێک ئێرە لەژێر چەپۆکی ڕەشی ڕژێمی بەعز دابوو بوو بەناوێکی تۆقێنەر بۆ خەڵکی سلێمانی، بەڵام زۆر بوون ئەوانەی ئیرادە و دڵگەرمیان بە خودا و ئەو بەرنامەی هەیەیان بوو بۆ سەرکەوتن دڵێکی پۆلاینیان هەبوو بەهێزتر لە زەبر و زەنگ و قامچی بەعسیەکان. وێنەکان گەورەتر دەکەین و دەچینە دڵی ئەمنە سوورەکەی سلێمانی، دەتانگەێنین بە یەکێک لە چیرۆکە کاریگەرەکان کە لە 8ی ئاداری ساڵی 1991 لەم شوێنە کەسێک بەدەستی ڕەشی ڕژێمی بەعز شەهید کرا، کە شانازیەکی گەورە بوو بۆ بزوتنەوەی ئیسلامی و ڕێخستنەکانی و تاساتی شەهیدکردنی چۆکی بۆ قامچی بەدەستەکانی بەعس و ئەشکەنجەدانەکانیان دانەدا. شەهید محەممەد مەحموود یەکێک بوو لە پێشمەرگەکانی بزوتنەوەی ئیسلامی کە لە ڕزگارکردنی سلێمانی لە 8ی سەی ساڵی 1991 لە ئەمنە سوورەکەی سلێمانی لەلای ڕژێمی بەعسەوە شەهید کرا. شەهید محەممەد لەدایکبووی ساڵی 1961 کە لە گەڕەکی کانیاسکانی سلێمانی لە خێزانێکی کورتپەروەر و پابەند بەدین لەدایک بووە، بەهۆی ئەوەی ملی نەداوە بۆ ڕژێمی بەعس لە کۆلێژی سەربازی وەرنەگیراوە، بەهۆی پەیوەندیەکانیشی با بزوتنەوەی ئیسلامی لەلایەن بەعسەوە داواکراو بوو، بەڵام دواتر بەرلێبوردنی گشتی کەوتووە. لە سلێمانی درێژەی بەچالاکیەکانی داوە لە ڕیزەکانی بزوتنەوەی ئیسلامی لە ساڵی 1988 لەگەڵ تەواوی خێزانەکەی دەستگیر دەکرێن و خانوو مڵکەکانیان دەڕوخێندرێت، دواتر خۆی و خانەوادەکەی ئازاد دەکرێن. بەڵام شەهید محەممەد جارێکی دیکە لەسەر پەیوەندیەکانی لەگەڵ بزوتنەوەی ئیسلامی هەواڵی لێدەدرێت و لە گەڕەکی سابونکەران لە سلێمانی دەستگیر دەکرێت، پاشان بۆ ئەمنە سوورەکەی سلێمانی دەبرێت. باوکی شەهید محەممەدیش بەم جۆرە باز لەو ڕۆژە دەکات کە خۆی و خێزان و کوڕەکەی دەستگیر کران. پێش ئینقیسازەکان ژیرا کە ژیرا ئەمان شەو هاتن، ئەمان برد بە ماڵ و ماڵەوە گرتیانین ئەمە هەموومانین برد بۆ ئەمنە سوورەکە. وەختی هاتینەوە دەرە دوو خانومە بۆ هەردوو حکومە حیزی کرد فرۆشتی بەیتر ئاراوانە ئاگام لێ کە ئەوەیان گرت بریان بۆکوێ ئەمنە سوورەکە بدانی بۆەوە تەعزیمیان نان ئەسوەتێکی لێ بوو بودی ئەمانە لە ئێمە جەمعاتی بوون ژیران هەوکەس لەگەر هینا لەگەر سمکۆ سمکۆ لە پێش ژیرا سمکۆی کوڕم ئێجار لە دوام هەمەیەشیان گرت بوو. ئێوە چۆن بەربوون؟ ئێمە بە عفات بەربووین. ئەی ئەو بەعفات نەکەوت؟ ئەو ناوەڵە ئەو لە سز نابوو ئای لەگە بزوودا بوو هەمە پێوەدی پێوە بوو کە گرتیان نازم لەسەر چی گرتیان هینێک کرد لە سلێمانیە شی پیاڵان چالێشەیەکە لە سلێمانیە لەگەر جەماعەتی بزبنی و ئیسلامیە ئەتر گرتیان ئەوانێ کرد. شیروان مەحموودی برای شەهید محەممەد لە گۆشەیەکی دیکەی ڕۆژە سەختەکانەوە باسی شەهید محەممەد و ساتی دەستگیرکردن و ئازادی و چاونەترسی دەکات و دەڵێت تا ئەو ساتەی لە ژیاندا بوو هەوڵی بۆ ڕزگارکردنی کوردستان و پاراستنی سەروەریەکان دەدا و یەکەم شەهیدیش بوو لە ڕاپەڕینەکەی ساڵی 1991 بەدەستی ڕژێمی بەعس. ئەو ڕۆژە کە کاک محەممەد ژیرا من لە دووکان بووم هەر ئەو کاتە زانیمان کە کاک محەممەد ژیرا کوڕێکی ناسای خۆمان هاوتیان هەمەی گرتووە لە فلکەی نالی مفاشەماڕێک بجوتی بۆ ئەوەن وەکو خەبەر من دوای پێگەیشتن کا محەممەد ژیرا ئیتر بربیان بۆ ئەمن دوایەوە هات لە ماڵەوە ماڵەمانیان هەموو ئەمانیان گرت ئێمەشان سەجن کرد ئیتر ئێمە بەربووین بە ئینتیفازەکە کاک شێکۆی برام ما بۆ لەگەڵ کەژاڵ خوشمە ئەوان لە شێو ئینتیفازەکە بەربوون بەس تومەز بدیری ئەمە ڕەکەی لەگەڵ گرتە بوو توی پێش ئەوەی کرد وێ بە ئینتیفازە من تۆ شەهید دەکەم ئیتەوە بوو هەمووی برامی شەهید کرد ئەو شەوی ئینتیفازەکەت ئەلاسە تێزاوی پیا کرد بوو دوایەوە یەنابێت دەرۆڕەمی کرد بوو بوو بە منداچەرەوە مناقەشیان کەگیگیرا بوو لە ئەمن کاک محەممەد بە ڕەحمەدی پێیت و من چوارە شەویکەت نەتۆ نەحیزی بە عەزم نامێنێ لە مۆڵاتە ئەیشتی پێشەوەی من نامێنم تۆ شەهید دەکەمیتەوە بوو ئەو شەهید ئینتیفازەکە کە تەقەت شوێسەر ئەمریکا شەهید دەی کرد بوو دوای هاوڕێکانی جەنازەکە من هێنایە و بە کاکمان سپارت ئەو ژوورەی کە ئەو تیا بوو کاک تەحسین قادر هەیە وەزیری وەزیر بوو ئەویش تژ بوو لەگەڵێ ئەو باسی ئازادی و پارەمانێتی ئەو کوڕی برام لای ئەوە توانی لێ بپرسی بزانی چەند پارەمان بووە چەند بەجەرێک بوو برای من خەڵکێکی
زور خوش يعني خاصة هاوري كاني كاكشوانا برحمة زور لك الكاكشوانا نزيق وكاك طرا توشي تشار مساري زور بني لسر نسي حزبي بعصر شهيد محمد كاتك دبريد بوزين داني امن سوركا يكيك لواني درد دلي لغل دا كردوا دكتور كامران قرداخي بوا هاو زنداني شهيد محمد كاتك دبريد بو امن سوركا دبريد تهجر زمينكي امن سوركو لزنداني تاكا كسي زنداني دكريت پیام وایا بیستو چواری دو جیرا یا بیستو حاوی دو جیرا لور رجع جیرا که هات جورا و پیام کنی نه جورا و یه ما برانبری درگای درابوین هر که هات جورا و یکی لحور رکانم پرسیاری لکوتی ناوچیا کوتی ناوچیا هواری کرد یعنی دیار بو پیام کی به حماسی شورجر زور رقلا دا صلاتي فاشيستي صدام وتي من ناوم أمينة ناوم عبدالله جاري واحد إنسان لبوچوني كموا شتيق لبران بركي ورقريا لو كاتا همومان إنساني سياسي وين يعني أما زانيك أو بوشي ويقساك سربا جهتي سياسية وطبعا كبرسيار ما ليكرت دانا أنيش هلا هات انفرادي كاني خواروا يما انفرادي كاني خواروا بين جوري انفرادي بوين هر بين جي بربو لو كاتا تركاتي اوها تبو كقصف وشتكرا زوربي يعني نابو نخواروا يما لو كاتا همو انفرادي كان دودو خلشي تيخرا تيخرن جابو لو كاتا كهات جورو لناو ممر انفرادي كان داينا انفرادي كاني خوارو قاتيك یا کم پرسیار کلی کردی چه لعور رکانم پرسیار کلی کرد او بودی ناوچی ناوکی خویود باشی ویا که هات بعد بپی او استا یعنی دانشنی نبود زور پی موابو زور با پلابو بوی کمال شد بزنی با پلابو بوی کمال شد بزنی کراسی چی لبرابو کراسی کی حال و شابو لهمو لایکو شروال کی لخوار و درابو بلام هیچ نشانه چی لوازی پیو دیار نبو من لمیجوی او شش سال او شش مانگو چوار روژه که لینفرادی که نبوم چه دو پیوی ازان بینیه چشان لوانه که همه بو طبعانی تر من دوی اوه که این بردو این یا نه این بردو این یا نه طبعا امنکان بلین بو لیا کولینه و لیا پرسین و امانه لیکی سی بدو اوه من بوم بلی پرستاوی اوی که چکه دو لحور زندانی کن من ما مستا احمه و کمال قراخی سرخران بو بغا دوی اوه ایتر من سی جار لگل که که حما یادی بخیر و گرکه میشه پرنور بید قسم لگلا کرد یکمین قسم لم فتره که قیاسی زور کما دسی ازاری پیگیشت بونه توانی من خوم لگلی ام برد بو سر او دو سی جا قسم لگلا کردو هر سی جاره که قصه کن من چرپا چرب بو اوی جواب یکم پرسیار اولی کردم و تی پیش من خلق جیراو خوی پیم وابو ایزانی و تم باله پیش تو کمال کاتو پرسیاری لی کردم و تی آنه چی منو تم بس اوانه تو آگال لخو بید اما یعنی یکمین دانشتن لگل یا بردم تا سر او چکه من لدوای ما مصاح مو کمال قراخی کنترینیان بوم لگه ایم امان بردن با سر او قصو باسی دو من او بو که من پیم مود با کاغا حمه وتم دنگو باسی که لناو زندانه که یو کمال برادران سر به تیاری اسلامی کنن و وتم او لواچه مجموعه برادر جیراو بلا من نازانم او ناوی مجموعه چی ود براستی من لبروی تعارفم نبود لگل آنها پیام نوبل آمین یکشتم پیاود و تم که حمایت آگاه لخوبید هول به هیچ شیوه اعتراف لسه هیچ تیج نکید پیام وای لوکات آن آزابو که من واخوم درخس ک ترجیعی بکم او واخوی پیشان با که هر براستی گالتی بق یعنی گالتنا بلام بقسک ما روزی سیم فریای خوا حافظی چونو چاچی کوتینو بردیان که بردیان روژی ایتر من او تاکو کوتایی نم بینی اوی که من لو پیاوان بینی براستی شایانی اوی که باز بکرید
شتێک نەبوو ئەوەی کە ئێمە تێبینیمانە کرد، شتێک نەبوو شایانی ئەوە بێکە پێبوو تێترس. جاری وابوو تۆ لە زندانای لەوانەیە بەپی تەمەنیش دەوری هەبوو بێ بەپی ئەو کاتی کە چۆن خۆی بۆ بابەتەکانە چێ دەوری هەبوو بێ. بەڵام دوو کەس لەو کاتا تاکو شەش مانگ و چوار ڕۆژ هەم لە ئینفرادیەکان نبووم ماوە، یعنی یەک دوو پیاوی زۆر ئازانبینی، یەکێکیان محەممەد مەحموود حەسەن لەو کاتێک کە گوێم لێبوو لە حوتی هەشتا کە ملازم عەلی لەگەڵ دوو پاسەوانی ترا بە کلاشنکۆف وات نەژووە، لە ڕۆژی هەشتی سێ هاواریانە کرد محەممەد مەحموود حەسەن. لەویا زانیم کە ناوی سیانی ئیتر نازانم ناوی سیانی چۆن بوو، بەڵام ملازم عەلی وتی محەممەد مەحموود حەسەن و زانی لەوێنێ ڕۆیشت بۆ قاعەکانی سەرەوە. یەکێک لە پیاو ئازاب، پیاوی دووەم کە زۆر ئازابوو بەڕاستی شایانی باسکردنیشە لەگەڵ، چونکە ئەو دوانە من خۆم بینیمون بەداخشوە دووکیان شەید بوون، یەکێکیان لە ناو زیندان ئەویتیان لە دەرەوە، ئەویش سیروانی ڕەشەیی بوو. کاکە مەحموود، کاکە محەممەد یادی بەخێر، هیوارم کە هەم بۆ زیندانیانی سیاسی هەم بۆ خانەوادەی ئەو کاکە محەممەد بەشداری هەمیشە بەشداری ناخۆشیانەکەم و کاتی خۆشی کە لە زیندان بەربووم حەزمە کرد هەر بەس بە تایبەتی سەرخۆشی لە کەس و کارەکەی بکەم، کە هیوارم هەمیشە نمونەی ئازایەتیان زۆر بێ، گۆڕەکەی هەمیشە پڕنوور بێ. سەر ڕای ئازار و ئەشکەنجەی بەردەوام، بەڵام شەید محەممەد وەکو هاوڕێ زیندانیەکانی دەڵێن دامپیانانی لەسەر هیچ کەسێک نەکردووە و هەمووان سەریان سوڕما بوو کە چۆن لەژێر ئەو ئەشکەنجەیەدا هێندە خۆڕاگرە. ڕاستیەکەی 28 ساڵ تێپەڕیوە بەسەر ڕاپەڕینی ساڵی 1992. ئەو کە گرتیان ئەتوانم بڵێم هەر ماوەی دە ڕۆژ دوو هەفتە پێش ڕاپەڕین بوو و کاتێ هێنایەن بۆ بەردەمی ژووری ئینفرادیەکانی ئێمە، پیاوێکی زۆر مەرد و ئازا لە دواوە تم دەستیان بەست بوو بە کەلەپشە، بەڵام ئەوان لێیانەدا ئەو پەلاماریە دانەوە و هەر جنێوێکیان پێدا ئەو جنێوەکەی بەخۆیان و بە سەرۆکی ڕژەمی عێراقەوتەوە، جنێوی زۆر خراپ و پیس و لەگەڵ ئەوەش بەو لاشە و جەسە برینارەیەوە گوڕێ بەستەوە خۆی کێشا بە هەریکێکیانە ئەو ئەکەوت نەهەڵە هەڵنا ئەساایەوە، یعنی ئەوان عددیان زۆر بوو. پاژەوەی کە هیتری شاتە پاڵیان ئەنجە توانیان زۆر زۆر بێ تااقەتی بکەن وە کەوت، لەگەڵ ئەوەشا ناوی خۆی ناوت پیانەوت تۆ ناوچی ئەی و ناوم عەبدوڵایە، کوڕیکی ناوێکی تری لەو بابەتەی ئەوت و ئازایەتێکی بێوێنەمان لێدی کە لە زیندانە نادرنەوە بینرێ، وەکو عەرزم کردن و لە هەندێ چاپێککەوتنی تدا باسم کردووە، مەگەر هەر لەو شەهیدانە بووەشێتەوە کە لەم زیندانەیە ئازاریان چشتووەوە ڕەمی کراون. پێش شەهید محەممەد، پێش ڕاپەڕین کە شەهید کرێ، پێنج قارەمانی تر لێرە کاک جەباری حاجی ڕەشید، مامۆسا ئەحمەی سەناعە، وەسابەکری دارتاش، کاک حەمە ڕەحیمی گەرمیانی، لەگەڵ کاک عەتای حاجی ئەحمەد بران بۆ دادگاوە لەوێ حکم دران و لە سێدارە دران. ئەو ئامادە نەبوو ناوی خۆی بڵێ، ئامادە نەبوو هیچ زانیاریە لەسەر خۆی بڵێ، ئەوە لەسەر دەور و پرسو لەسەر هاوڕەکانی هەر هیچ. بۆیە ئەوان کە لەو ئازاردانە زۆرەی بوونەوە ئەو هاتە بەر ژوورەکەمان قسەی لەگەڵ کردین، ئێمە پێمان و دووتمان کاکە گیان تۆ لەسەر هەرچێ گیراوی ئەگەر بکرێ خۆت ڕابگرە بۆ ئەوەی دەردەکەت گرانتر نەبێ. ئەوتی کاکە وا دیارە دەمێکە گیراوە ناگاتان لە دنیاانەیە، حکومت نەماوە، هەر دەمەتر لەم بینایە دوور بکەرەوە، حکومت نەماوە بەدەستی خەڵکەوەیە و دڵنیا بن چەند ڕۆژێکی تر ئێرەش ڕزگارەکرێت و خەڵک ڕزگاریەکە، کە ئەمەی وت بۆ ئێمە هەم ژدەیەکی خۆش بوو، هەم واز دەرچوو بەڕاستی قسەکانی ئەو هاتە دی کە جەلادەکان دوایەوەی بێتاقەتیان کرد لێیاندا پاش ماوەیەک هاتنەوە لە ڕاڕەوی ژوورە ئینفرادیەکانی خوارەوە هەڵیان گرت، بردیانە شوێنێکی تر زیندانیان کرد. ئێمە یەکێ لە سەجانەکان، یەکێ لە جەلادەکان، بەس ئەوەی تیابوو کە تۆزی ڕەحم و بەزەیی هەبێ، ناوی ڕەحیم بوو. ئێمە بۆ مانوتمان کاکە گیان بۆچی لێدەن ئەم پیاوە کە بەو شێوەیە ڕەفتارەکا و جنێوتان پێدات و لێتانەدا ڕەنگە تەواو نەبێت،
اینا چی لزیندان ما اکال گلیوا اوانو تی تی چی تاونه بیو با دمان چو گرتو مانا اوان خریق بو یکیگ لپیاوکانی خوان یکی لو تلکا خورانی رژیم بکوزه که سپاس بو خواه بو خلکی راپری و هل لروج راپری نا او کسی که اویست بوی لنای بره لناو بره للاین خلکوا و بداخوا روج راپرین امنا کان اونده هرشان لسر بو مجال یا نبو بینوا بلام دیار بو زور لسر او حاقد بون دیار بو داخی او زنیا وکانی و داخی او لیدان زوری که لی دابون و لی ادانو و رنگیش امری که محلی بو بیه چه لو مسئولانه ای امنا کان لیره یان خویان راست و خو هاتن بدوای اوا که هاتن بدوای باگیان کرد او دی بیر ما به محمد محمود عبدالرحمن و ازانم ناویس یعنی که یان بانگ کرد یه محمود زندانی کن نامان نامان ود نعم نامانو لیره یا لیره نیا اما چکا اترسایم که جوانه دنگی اما بیه مشان بیر کرده بلیه و توز لیره وره بودروا چکا مازانی او بانگ کردنا راستی که بانگ کردنی که آسایی نیلو کاته بدا خود دوزیانو اویش خوی بیدن کرده بو یکی لم زورانی سرو بو ولامی ندانه و بلام دو اوی چنگ جارگران چون دوزیانه و اینا بویان اخواره و هلم گورپانی که ایم و ساوین شهید یان کرده بو پاج اوی که ایم رزگار بوین و خلق رزگاری کردین ترم پیروزکی او لگل ترمی شهیدانی تر شهید علی حسین محمد که بو رزگار کردینی زندانی کان هاته بو ایم لیره دوزی من او کاتی شهید محمد دزگیر کرا 15 روش پیش راپرینکی خلکی کردستان بو او کاتی لزیندان دا بوا بیرانه لویش روبری بعض بوتو پیوتون زورتان نماو لناو دشنو رجامکتان در روخیت من که محمد سی جار قسم لگل کرد دوانیان بری سر آو که عزیت یان نابو دسو امدسی اوصابو عزیت یان نابو لگلی تا سر آو چون لو فتر قیاسی کما قصو باسکان من لسر اوی که اوان جیراویان هبو یا نه پیامو بالای جیراوتان هبوه و تا اوکاتی که محمد جیرا نزیکی ایم آگام لیبو نزیکی ده بو چوارده کس جیرا بو اوی که من آگام لیبو لناو زندانه که یک دوانه که جیرا من خون قسم لگلا کردن که محمد خمی اوی بو بزانه چی جیراون پیامو دوتن بالای مجموعه یکتان جیراو امانه اوه یکم قصو باز بو قصو بازی دو میشمن هر دیسان و لسر وزعی بتایبتی خوی بو که یعنی من توزیک هینم کرد یعنی با نلم آموشگاری چون که توزیک ویستم هادی ایب کم و اوه که هادی بیو بوی نکه تجر لیانی زور زور و امانه چون که بداخو یعنی اوه یعنی که محامو ایتر من لسی همجار که قسم لگلا کرد او بو که فریای خواحافیزی کوتینو ایتر لنم بینی و حتی من که او جیرا یعنی انا ممرکه و چکو نا ابرای جوره و جوره کان قلبالغ بو بو و دوای یکی سیش او لدوای یکی سی و ایتر برای انفرادی کانی سر و لوی برا بو یکی لجوره کان که پیوتری پیموی پیوتری قاعی یا دوبو یا قاعی جمارسی بو لیوه ایتر پرسیاریشم کردوهایی لیوه پرسیاریشم کردوه موز ایچون بو لوکاتا چکاعت نخواره و حوالیان پرسی من البو شیوه که که محمد بینی خانواده شهید محمد بو اوی همیشه نای محمدی کوریان بزیندوی بمینیتوا لگرکی مامیاری سلمانی اصلا مزگوتی که بناو دروس کراو براکی دلیت باوکی لخوشویستی شهید محمد چو اجر باری دوست کردنی مزگو تکوا با اوی همیشه ناوکی محمد بزیندوی بمینه توا ام مزگو تش باکم دورستی کرد تو خواه خیلی هاش مسیح کاری کردیم ایتر باکم کردی به نای کاغ محمی برام هر با کورم زبا خوشیستی چی باکم با برام کاغ محمی برام زور زور لراده بدر کاغ محمی خوشیست برحمد دی کاغ محمی زور مجور علی باکم امی سد سبرین برایش کشم شهید با کاغزم که هر لسه بزوتنی اسلامی، تنظیمات اسلامی او هر جنازه کشی من دست نکوتو سالی هشتا و هشت اوان جیران بسکار محمد پانزه شو پیش انتفاضه که جیران شهید محمد بجداری زوربه چالک یکانی نوشار اسلامانی کردو پیش مرگه که چالک و آزای بزوتنوه اسلامی بوا بلام لدواساتکان روخانی رجمی بعض
لحشتی آداری سال 1991 للاین رژیمی بعثوا لامن سورکی سلیمانی شهید کرد.